کاک بەرزان ئینشاڵا ئەمە بەس بۆ یاد خستنەوەیە چ بۆ جەنابت بێ بۆ خۆم بۆ هەر یەکێ لەم موسڵمانانەشە کە لێرەی ئەگەر مەجال هەیە مەجالیش نیە زۆر ئاساییە ئەوە دابەزم و ئەڕۆم ئەمەی ئەو ئایەتە بخوێنمەوە کە دەربارەی ئەو بابەتەی کە ئێستا ئەمانەوێ قسەی لەسەر کەین کۆتایی قسە بێ ئینشاڵا اللە تعالی لە قورئانا ئەفەرموێ ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرە ولهم عذاب عظیم. ان الذین یرمون المحصنات یەعنی ئەوانەی کە ڕەمی ڕەمی موحصناتی غافلات ئەکەن یەعنی ئافرەتێکی داوێن پاکی بێ ئاگایە کە ئەمان تۆمەتی ئەدەنە پاڵی. ئەوەی دەزانم مامۆستا گیان ئەوە ئایەتەکەی دەزانم شەرحەکەشم دەزانم. من ئەڵێم بەس من ئەڵێم بەخوا وەکو یاد خستنەوەی بۆ گشتی بۆ گشتی. دەستت خۆش بی و ئەمیش پێت دەڵێم خوای گەورە دەفەرمێ فإن خوای گەورە دەفەرمێ یەک دەقە. لا حول ولا قوة الا بالله فإن جاءكم بنبأ فتبينوا ئەگەر فاسقێک هەوال لە بۆ هینای تەبەینی لە بۆ بکە باشە برا من ئەتوزەوە لە بیر بوو. بیزەبت بەس بەس کاک بەرزان ئەو هەواڵە بوو بۆ تۆ زیاتر تەبەینی لەکەی چونکە تۆ تۆمەت دروست ببێ ئەولاتر ئەوە بکەی ڕاستە من بەس ڤیدیۆکەی خۆتم بینی. تۆمەت نییە. تۆمەت نییە عەزیزی من تۆمەت نییە. کاک بارزان سلام علیکم سەرمان ڕەخنەی لەم بگرن بەبێ ناوهینانی ئەمن ئەوە چێ لایدا برا بەڕێزە خۆی چۆ خوارێ.